پرسیاری چارەممان هەیە بە هەمان شێواز پیتەکان لە لایەک و ژمارەکان لە لایەک. دوو سینەکە وەک خۆ ئەنووسمەوە لە شوێنی خۆی. لێرە سینم هەیە، ئەو سینەی دینمە لای دوو سینەکەی موجەبە دەبتە چ؟ دەبتە سالب سین. نیشانەکەی دەستکاری ناکەین وەکو خۆ دینینە خوارێ، دووەکەش وەکو خۆ دەستکاری ناکەی. ئەو سالب چارە جێگاکەی دەگۆڕین دینینە لای دووەکەی دەبتە چ؟ موجەب چوار. دوو سین ناقسن سین دەکاتە سین بچووکتر یان یەکسان. دوو کۆ چوار دەکاتە چەند؟ دەکاتە شەش. کەواتە سین بچووکتر یان یەکسان لە شەش دەبێتە وەڵامی ڕاست. سین بچووکتر یان یەکسان لە شەش دەبێتە وەڵامی ڕاست. پرسیاری پێنجەم ئەو وێنەی دایتە من ئەڵێ کامە دەبیتە ئەو هێڵی ژمارەکانە هێڵی ژمارەی دایتە من ئەڵێ یەکێک لەو لاسەنگانە هێڵی ژمارەکەی دەکاتە ئەوە دەبێت چ بکەی هەر چوار لاسەنگەکەی شکارکەی بزانێ کامە لەم لاسەنگانە هێڵی ژمارەکانی بەو شێوەیە سی خۆی سی وەڵامی ڕاستە تەنها سی تاقی دەکەمەوە ئەتوش ئەوان کە لە خۆت تاقی بکەوە سی دەبێت ڵێ چ سێ سین زایدەن دوو کەوانە بچووکتر لە چەند بچووکتر لە شەش دێ چی دەکەی سەرەتا کەوانەیەک تێ پێش کەوانە ژمارە تێ ئەو ژمارەی جارانی ناو کەوانەی دەکەی جارانی هەردوو ڕادەکان دەکەی سێ جاران سین دەکاتە سێ سین کۆ سێ جاران دوو دەکاتە چەند؟ دەکاتە شەش. بچووکتر لە چەند؟ لە شەش. سێ سینەکە لە شوێنی خۆی دەستکاری ناکەی. نیشانەکە وەکو خۆ، شەشەکە وەکو خۆ، ئەو شەشە لێرە زیادە. دین نینە لای شەشەکەی تر. موجەبە دەبتە چ سالب. سێ سینەکە وەک خۆ دەستکاری مەکە، نیشانەکە وەک خۆ شەش کەم شەش دەکاتە سفر. کردارەکەمان چییە؟ جارانە. کەواتە پێچەوانەی جاران چییە؟ دابەش. هەردوو لای دابەشی ئەو ژمارەی لەکە سینەکەی چەندە؟ سێیە. دابەش سێ. سین بچووکتر لە چەند؟ سفر دابەشی سێ. هەر ژمارەیەک دابەشی سفری بکەی هەر دەکاتەوە سفر. دێن هێڵی ژمارەکان دروست دەکەین. ئەوە ئەگەر سفر بی بازنەچی دروست دەکەی. ڕووی لاسەنگەکەی لە چێن دەرە لۆ دەستە چەپ دەڕوە کەواتە بەو شێوەیە ئەگەر دیقەت دەی هەمان هێڵی ژمارەکانە کەواتە سیم بۆ وەڵامی ڕاست.